بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. مامۆستایانی بەڕێز و خۆشەویست، ئامادەبووانی خۆشەویست، السلام علیکم و رحمة الله. لەم یاد و مانگی یادی لەدایکبوونی فەخری عالەمە علیه الصلاة والسلام، لەم بۆنەیە کە دیداری زانایان و بانگخوازانە، سڵاو و ڕێز و دروود ئەنێرین بۆ فەخری عالەم علیه الصلاة والسلام و ئەم یادە پیرۆز دەکەین لە هەموو موسڵمانان و لە هەموو بەشەریەت. سوپاسی ڕێکخەرانی ئەم دیدارە ئەکەین بە ناوی یەکگرتووی ئیسلامی کوردستانەوە دەستخۆشیان لێکەین، ئومێد دەکەین کە بەردەوام کۆڕ و دیداری لەم بابەتە ئەنجام بەن و بتوانن خەمخۆرانی ئەم دینە، خەمخۆرانی ئەم میللەتە کۆ بکەنەوە و ئاڵوگۆڕی بیر و ڕا بکەن و کاری جوان و ئیجابی ئەنجام بەن. بەڕێزان دیارە ڕۆڵ و کاریگەری زانایان عولەما لە سەراسەری مێژوو لە ئاستێکی گەورایە و ئەوان تەواوکەری و ئیدامەپێدەری بەردەوامکردنی ئەم دینەن کە دینی خاتەمی پێغەمبەرانە و پەیام تەواو بووە، ڕیسالە تەواو بووە، نیعمەت تەواو بووە، وەحی وەستاوە، شوێنکەوتووەکان ئەبێ بە چاودێری و بە ڕێنمایی و بە ڕابەرایەتی زانایان و بانگخوازان دینداری خۆیان ئەنجام بەن. بۆیە هەر ڕاپەڕین و هەر ڕابوون و هەر حەرەکەتێک کە بیەوێ خزمەت بە ئیسلام بکا و خزمەت بە موسوڵمانان بکا پێویستە زانایان ڕۆڵی کاریگەریان ببێ و حزوریان ببێ. زانا وەکو موبەلیغ و ڕێپیشاندەر، وەکو موبەین و بەرچاو ڕوونکەرەوە، نەک وەکو ڕەجول دین، چونکە لە ئیسلاما ڕەجول دین نییە، عالمی دین هەیە. لە ئیسلاما قودوە هەیە، ئیمامی هیدایەت هەیە. بۆیە زانا پێویستی بەوەیە کە لە پێش هەر کەسەوە خۆی کۆڵەکەکانی قودوەبوونی خۆی، ئەحکامی قودوەبوونی خۆی ئەنجام با تاوەکو بتوانێ مصداقیەتی ببێ، تاوەکو بتوانێ ڕابەرایەتی ئوممەت بکا. ئەم پرۆسەیە پرۆسەی خۆ پێگەیاندن و مەحکەمکردنی دوو ڕوکنی ئیخلاص و ئیتقان و شارەزایی و علم، عیلمێک کە نەفعی بۆ خۆی و بۆ خەڵکیش ببێ، شارەزایی لە شەریعەت و شارەزایی لە واقع. و هەڵگۆزینی حوکمی شەرع لە کتاب و لە سوننەی سەحیح بۆ ڕۆژانەی کۆمەڵگە، ڕۆژانەی تاکەکانی کۆمەڵگە ئەرکێکی قورس و ئەرکێکی گەورەیە. ئومێدەوارم زانایانی مسوڵمان، زانایانی گەلی ئێمە مۆفەق بن زۆرتر بەرەو ئاستی مەسئولیەتی خۆیان هەنگاو بنێن. بێگومان لە بیرمانە کە هەمیشە ڕژێم و دەسەڵاتەکان ئەیانەوێ زانایان ڕوو بە خۆیان ببەن و بیانکەنە دەرباری و بیانکەنە کۆمەکی شەرعاندنی ئەو شتانەی کە ئەیکەن. ئەمەش بەڵایەکی گەورەیە لەسەر عیلم و لەسەر عولەما و هەمیشە لە مێژووە زانا گەورەکان تووشی دەرگیری و بەرهەڵستکاری بوون لەم بارەوە. ئەوە لە لایەکەوە، لە لایەکی ترەوە زانا ئەگەر چاوی لە دەمی سەوادی خەڵک بێ و چاوی لە فەیسبووک بێ و چاوی لە چەپڵەی خەڵک بێ، لەوێوە بچێتە ناو نجومیەت و ڕەمزیەت و دەرکەوتن، ئەویش بەڵایەکی ترە. ئەسڵ ئەوەیە زانا متوازن، شەرعڕەو، وەسەتی بێ، نە چاوی لە دەسەڵات بێ، نە لە چاوی لە خەڵک بێ، چاوی لە شەرع بێ، چاوی لە کیتاب و سوننە بێ، چاوی لە ڕەزامەندی خوا بێ. ئێمە لەم ڕۆژگارە هەستەکەین کە پیلانی گەورە، پلانی مەحکەم دژ بە دینی خوا هەیە. هەموو عەسر و سەردەمەکانیش هەروا بووە. بەڵام گرنگە ئێمە لە عەسری خۆمانا ئەژین. ئەرکی زاناکان، ئەرکی حەرەکاتی ئیسلامی، ئەرکی تەجەموعات و کۆمەڵە ئیسلامیەکان ئەوەیە کە زیاتر ستراتیژی بین، بیرکردنەوەی قووڵمان ببێ و زیاتر یەکڕیزی بپارێزین و زیاتر مەشغوڵ نەبین بە شتی لاوەکی و لق و پۆپ، لەگەڵ جەوهەرا مامەڵە بکەین، لەگەڵ مەقاسیدی شەریعەتا نزیک بین و مامەڵەی سەردەم بکەین. سەوابتی دین مەعلومە، مەقاسیدی شەریعەت مەعلومە، ئەبێ ئەوانە بەوسەلە بن، ئەوانە کۆکەرەوە و ئاراستەکەری بانگخواز و زانا بێ. پرۆژەی تەجدید کە ئەمڕۆ وەکو ئەفراد ڕەنگە ئەنجام نەدرێ، بەڵام وەکو کاری جەماعی، وەکو جەماعات و حەرەکات ئەتوانن پرۆسەی تەجدید و نوێکردنەوە ئەنجام بەن. ڕاستە نبووەت نەماوە، عیسمەتیش نەماوە. هەر کەسێک کار ئەکا، دەعوە ئەکا، مەعسووم نییە، ئەختائی هەیە. بەڵام پێکەوە کارکردن، کاری جەماعی، بە شوورایی کارکردن ئەتوانێ تا ڕادەیەکی زۆر کار و حەرەکەت مەحفوز بکا لە لە تێکەوتن و هەڵە. گەلی ئێمە گەلێکی مسوڵمانە، موحتاجی زانایانە، موحتاجی دەرمانی ئیسلامە، موحتاجی لێبڕان و خەمخۆرییەکی زۆرترە. زانایانی ئێمە درێغیان نەکردووە بە گشتی، بەڵام لەوە زۆرتری ئەوێ. داواکارین خوای پەروەردگار هەموو لایەک موفق کا و ڕێکخەرانی ئەم دیدارە سەرکەوتووتر بکا، جێگای سوپاسە و هەموومان مۆفق کا بۆ ئەوەی کە ئەبێ بیکەین. والسلام علیکم ورحمة الله وبرکاته.